زیاتر لە نۆ مانگیشە ڕوبەڕووی دڕندەترین تاقمی تروریستی بۆتەوە و ئەم خاکەی لە چەتەکانی داعش پاراستووە. بۆیە پێشمەرگە و فەرماندەکانیان بە پێویستی دەزانن حکومەتی هەریەم ئاوری جدیان لێبداتەوە و گوزارانیان بکاتە پێشینەی کارەکانی. لا کاتێکدا هێزەکانی پێشمەرگا لە سەنگەرەکاندان و زیاتر لە نۆ مانگا شەڕی دژی تیرۆریستانی داعش دەکەن و لابری جیهان خوێنە بەخشن کەچی تا ئێستا حکومەتی هەرێمی کوردستان ئاوری جدی لە پێشمەرگە نەداوەتەوە و وەک پێویست کاری نەکردووە بۆ باشکردنی ژیان و گوزەرانیان. ئەمەش نیگەرانی لای فەرماندە و پێشمەرگەکان دروست کردووە و داوا دەکەن وەزارەتی پێشمەرگا قوربانیدانیان لە بەرچاو بگرن و باشکردنی ژیانی پێشمەرگا بکەنە ئەولەویەتی کارەکانیان. داوا لە وەزارەتی پێشمەرگا کەم بەپێی ئەو هاوپەیمانەتی کە ئێستا هەیە داوا لە وڵاتە هاوپەیمانانە بکرێت کە هێزی پێشمەرگا باشتر پرچەک بکرێتەوە تەجهیز و تەسلیح بکرێت و لە ڕووی ئیداریشەوە خۆتان نەزانن ئەمڕۆ کە ئێمە بە قەیرانێکی ئابووریا تێپەڕی هەرێمی کوردستان و تێکڕای عێراقیش هیوادارم ئەمەش بگەنە حەلێک بۆەوەی بەڕاستی زۆر قورسە تۆ بینی پێشمەرگەیەک موچەکەی 500-600 هەزارێ لە کرێچیدا ئەنیشێت. ئەمڕۆ کە ئێستا مانگی ئەوە ئەمڕۆ سێەوە داخلی مانگی چوارێ بین تۆ موچەی مانگی یەکت وەرگرتووە. ینی من هیوادارم حکومەتی هەرێم بتوانێت کەوا زیاتر چاوی لە مێزە بێت. من نەزانم هەموو شەریحەکان کۆمەڵگای کوردستان پێویستی بۆیە، هەموو موچەخۆرێک پێویستی بۆیە، هەموو مامۆستایەکی بەڕێچۆن پێشمەرگە پێویستی پێیەتی، مامۆستایەک فەرمانبەرێک هەر یەکێک لەلای خۆی پێویستی بۆ موچایە هەیە. بەڵام تۆ سەرەکی ئەمڕۆکە ئەکی پێشمەرگە قورسە. پێشمەرگەکان دەڵێن هەرچەندە دواکەوتن و کەمی موچە کاریگەری لەسەر ورەیان نەکردووە و بەردەوامن لە شەڕی دژ بە داعش و پاراستنی نیشتیمان، بەڵام بە مافێکی ڕەوای خۆیان دەزانن حکومەت ئاوری جدیان لێبداتەوە و ژیان و گوزەرانێکی شایستەیان بۆ دابین بکەن، وەک چۆن ئەوان بوونەتە قەڵغان و هەمیشە بۆ دابینکردنی ژیانێکی شایستە بۆ گەلەکەیان لا بەرخوداندان. بەڕاستی پێشمەرگە تاکە پارێزەری ئەم کوردستانەیە، هەمووتان باشە زانن، خەڵکی کوردستان باشە زانێ پێشمەرگە بەڕاستی تەنها ئەوانن سەر دەستی ئەوان پارێزراوە، هەم کوردستان بە تایبەتی شاری کەرکووکیش. من لێرەوە داوا لە سەرۆکایەتی هەرێم لە وەزارەتی پێشمەرگاکەم کە ئەوانیش مشوری موچەی پێشمەرگە بخۆن. بەڕاستی موچەی پێشمەرگە لە کاتی خۆیان بێ زەرورە. پێشمەرگە و هێزەیە کە هەموو جیهان شانازی پێوە دەکات. ئێمە وەک هێزەکانی پێشمەرگە جیانفیدا دەستنەوەستانە بین و لە ڕاودوونانی تیرۆریستان ئێمە بەڵێن بە خەڵکی کەرکووک دەین، بەڵێن بە خەڵکی کوردستان دەین، بەڵێن بە دایکی شەهیدان دەین کە تۆڵەی دانە بە دانە شەهیدەکانمان بکەینەوە. ئێمە لەسەر ڕێبازەکەی فەرماندەمان ئەمیر شێرکۆ فاتح شوانی هەولی بێوچان دەدەین بۆ ڕاودوونانی داعش لە هەموو جیهان، داعش لە هەر شوێنێکی جیهان بێ ئێمە ئامادەین شەڕی داعش بکەین. داوامان لە سەرۆکی هەرێمی کوردستانی، داوامان لە وەزارەتی پێشمەرگە هەیە ئاوری لە وەزعی گوزارانی پێشمەرگە بدەنەوە. پێویست وایە وەزارەتی پێشمەرگە سەرۆکایەتی هەرێمی کوردستان بەڕاستی ئاوری لە وەزعی پێشمەرگە بدەنەوە. دەبێت حکومەتی ڕەچاو ئەوە بکات کە هێزی پێشمەرگەی چەتاکە هێزە ڕوبەڕووی داعش دەبێتەوە لە ناوچەکە و لە جیهان بە تایبەتی ئێستا هەموو هێز چاوی لە هەموو هێزەکانی دنیا چاوێن لە هێزی پێشمەرگەیە. بۆیە پێویستە هێزی پێشمەرگە بۆ پەڕی دەعمەوە یانی یارمەتی بدرێ، هاوکاری بکرێت. بەڕاستی ئێمە وەکو پێشمەرگە لە سنوورەکانی کەرکووک زۆر زۆرورەمان زۆر بەرزە لە پێشەوەیتان ڕزەکانی پێشەوە و ئێمە زۆر زۆر وەزعمان باشە لە ئەنی خواردنەوە لە ئەنی چەکەوە هەموو شتێکمان باشە. بەس ئێمە هیوادارین موچەکانمان بە زووترین کات بگاتە جێ، بگاتە دەستمان. ینی مەعاشماوە دوو مانگە وەرنەگرووە. بەڕاستی پێویستیمان بە موچەیە. لە پای فەراهەمکردنی ئەو ئازادی و ئارامیەی لەسایی پێشمەرگە هاتۆتە ئاراوە، تەواوی کۆمەڵانی خەڵکی کوردستان خۆیان بە قەرزارباری پێشمەرگە ئازانن کەچی حکومەتی هەرێم لە جیاتی پاداشت و خزمەتکردنی زیاتر بەم هێزە کە پارێزەری خەڵک و دەستکەوتەکانی ئەم هەرێمن بە چەند مانگجارێک موچەی مانگێکیان پێدرێ. هەڵکەوت عەزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. بەسەرکردنەوەی هێزەکانی پێشمەرگە و پشتیوانیکردنیان لەلایەن چین و توێژەکانەوە بەردەوامی هەیە و لەو چوارچێوەیەشدا کۆمەڵی کورتەباڵەکانی کوردستان سەردانی سەنگەرەکانی